میوانی ئەم ئێوارەی کوردسات مەگەزین یەکێک لە هونەرمەند و پەیکەرسازە هەرە دیارەکانە کە خاوەنی چەندین پەیکەری زۆر تایبەتە و هەمیشە سەرقاڵە بە دروستکردنی پەیکەرەوە و لەگەڵ ئەوەشا بینین کە کەسانێکی دیار لە با بڵێین تەواوی کایە جیاوازەکانە ئەم هونەرمەندە کاریان لەسەرەکات و هەندێک لەو چیرۆکە هەرە تایبەتانەی کە بوونەتە جێی باس و خواسیش ئەم لە بیری نەکردووە هەموو detail ەکان لە نێو کارە پەیکەرسازیەکانا ئەبینین. میوانی ئەم ئێوارەی کوردسات مەگەزین پەیکەرساز چێنەر نزارە کە گفتوگۆکەین لەسەر نوێترین کاریان کە بێگومانم کۆمەڵێک پەیکەرە و ئەم ئێوارە گفتوگۆیان لەسەرەکەین. کاک چێنەر گیان سڵاو لێ بێم کاتت باش بێ زۆر بەخێر بێی. جا هاوکاران مەمەوێ zoom کەنە سەر ئەو کارە ئەوە کاری کاک چێنەرە لە کوردسات مەگەزین تاوەکو ئێستا باسمان نەکردووە ئینجا کارێکی زۆر زۆر تایبەتە. زۆر زۆر سپاس. یەکێکە لە ئیشەکانم بۆ جەنەراڵی پاییز. ڕاستە. ئەوە نزیکی چوار ساڵە تەواو بووە. ڕاستە. ئیتر شوێنێکی باشی نەبووە بۆیە دامنەناوە هەر لەناو کارگەی کولتوورا پارێزراوە. چۆنە ئێستا شوێنەکەی لەنێو بەرنامەی مەگەزینە؟ باشە شوێنەکەی؟ شوێنەکەی ئەوێ زۆر زۆر باشە. خۆزگە وابوایە ئەوەی خۆشی گەورەکە وابوایە. زۆر زۆر خۆشحاڵ بووم دووبارە کاک چنار گیان یاخوا بەخێر بێی. ئینجا لە کارە نوێکانەوە دەست پێ بکەم یان ئەوانەی کە بەنیازیت کاریان لەسەر کەی نازانم لە کامیانەوە دەست پێ بکەم. ئەوانەی کە تەواو بوو با باسی ئەوانەی کە تەواو بوو با باسی کەین باشە. پەیکەری شەهید مەلا عەلیە، پەیکەری مەولود محەمەد مەولودە و پەیکەری هونەرمەند حەسەن زیرەکە. با لێرەوە دەست پێ بکەم ئەمە کامیانە؟ ئەمە یەکێکە لە پڕۆژەکانم کە بۆ قانع، قانعی شاعیر، کە لە ڕێی کاک مەمی وریا قانعەوە پێشنیارم بۆ کرا کە ئەو کارێک بۆ قانعی شاعیر بکەین. ڕاستیەکەی کارەکە نزیکی وا ساڵێکە تەواو بووە، بەداخەوە کە ئەویش کێشەی شوێنمان هەیە کە بڕیار بوو لە مانگی یەک و دووا دابنرێ، بەڵام بەداخەوە لەبەر بێ شوێنی جارێ ڕامان گرتووە و چەند جارێکیش هەوڵمان ناوە لە شوێنێکی باشی ناو شارە، چونکە قانع یەکێکە لەو شاعیرانەی کە بەڕاستی ئەبێ بەردەوام لەبەر چاوا بێ، چونکە ئەوانە شاعیری هەم چەوساوەکان، هەژارەکان، هەم خاوەنی یەک دنیا وشەی جوانن بۆ ئێمە، بۆیە هیوادارم بتوانین لە ئایندەیەکی زۆر زۆر نزیکا، چونکە لە محاوەلەی ئەوەین کە بتوانین پەیکەرێک ئەو پەیکەری قانع دابنێین. زۆر باشە. ئێستاش هەر بەو شێوازە کارەکەی کە ئەبێت وێنەیەکی زۆر پوخت و تەواو لەبەردەستا بێت بۆ face ەکە یاخود هەندێک لە بابەتەکان گۆڕاون. حەسە بەکەوێتە سەر ئەو مۆدێلەی کە ئایا تا چەند ئەو کەسە شانسی شانسم هەیە کە ڕەسمی باشی گیراوە وەختی خۆی بەڵام خۆشبەختانە زۆربەی زۆری ئەوانەی کە ئیشی تیاکەم ئێستا تەکنەلۆژیاش زۆر باش هاوکارمانە لەوەی کە ئەتوانین quality وێنەکان وێنەکان کەمێک ڕوونتر ببێ بۆ ئێوە بەڵێ زۆر باشە زۆر باشە جا لەگەڵ ئەمەیان؟ ئەمە پەیکەری محەمەد مەولوودە لەلایەن بنەماڵەکەیەوە پێشنیاریان بۆ کردم لە شەقڵاوە دابنرێ. محەمەد مەولوود یەکێکە لە چیرۆکنووس و نووسەرە باشەکانی کورد. بە خۆشحاڵی یەکسەر قبووڵم کرد، چونکە حەزەکەم شەقڵاوە کاری منی لێ نەبوو، حەزم کرد کە کارێکیشم بچێتە ئەوێ و کارەکە حەجمی بەرزە و بەڕاستیش بنەماڵەکەی زۆر هاوکار بوون تا تەواو بوون، یانی لێوە عەزیەتیان نەکێشا، بە خەمی کارەکەوە بوون تا کۆتایی هاو. ئەویش هەموو تەواوی ئەم پڕۆژانەی کە ئێستا باسمان کرد بە هاڕاوەی بەردام ڕۆشتووە هەمووی هەم موادەی پێشتر. باسی material ەکە بکەم باست کرد چۆنە ئێستاش هەر کارەکان هەر بەو material انە کارەکەی چونکە بەڕاستی ساڵانێکی زۆرە بڵێم لە مەگەزین دابڕاوە لەبەر هیچ چاوپێکەوتنێکی نەکردووە جا هەر بەو ڕێچکە بە بڵێین تایبەتی خۆت هەر کار ئەکەی یان شتێک گۆڕاوە ئەم ماوەیە؟ نا ئەزانی چۆنە گۆڕانکاری کاتێکە بێ کە هونەرەکە بەڕاستی بووبێ بە کولتوور یانی ئێمە گۆڕانکارییەک لە هونەرەکە ئەونە زەمەنێکی زۆری ئەوێ بەڵام باشترە ئەو مەوادانەی ئێستا کاری پێکەم زۆر زۆر باشترە تەحەمولی جەوی و سەرد و گەرمای خۆمانەکە بەڵام هیوادارم لە ئایندەیە کە هاوکار بن لەوەی کە بتوانین کارگەیەکی بڕۆنز بێتە سلێمانی چونکە ئەم کارانە بەڕاستی ماندووبوونێکی زۆر زۆری پێوە دیارە ئەمە قانعە بەڵێ تەواو بووە ینی سەمیش ئەگەر بڕۆنز بێت تەمەنی درێژترە باشتر ئەمێنێتەوە بەڵام هاڕاوی بەردەکەش هەر باشە باشە هەر زۆر باشە زۆر. چ سوودێک لە بابەتەکانی خۆمان هی ناوخۆ وەرئەگریت؟ لە چ ڕووێکەوە؟ هەمووی بۆ با بڵێم material ەکان هەمووی هەر هی ناوخۆیە یان؟ نەخێر نەخێر ئێمە وەکو ناوخۆ هیچ شتێکمان نییە کە بڵێین تەنها قوڕە قوڕە قوڕەکەش لە ئاکاشاتەوە بۆمان یەت ئەتوانم بڵێم هەموو مەوادەکانی کە بەکارێن هیچی خۆمان نییە تەنها شوێنەکەی هی خۆمانە. بەداخەوە کە ئەوە دایمە جێی خەفەتی هەموو ئەو کەسانەی کە لەم بوارەی ئێمە کارەکەن. ئەکرد بە هەوڵی خۆمان توانیومانە کۆمەڵە پرۆژەمان بڕۆنز بێت ئەم مادەیە من لە 2000 و تەقریبی 6 و 7 و ئیشی پێ یەکەم یعنی زۆر باش ئەمێنێتەوە تەحەمولی سارد و گەرمە چونکە وڵاتی ئێمە وڵاتێکی هەم زۆر زۆر گەرمە هەم زۆر ساردە تەبێ مادەی بدۆزیتەوە تەنانەت ئەو بڕۆنزانی کە لە وڵاتانی دنیاشە ئیشی پێکرێ ئەبێ جیاوازترە ئەمەی ئێمە چونکە بێ لەگەڵ ئەم جەوایە بگونجێ. جا من وەختی خۆی زۆر هەوڵم ما کە توانیمە ئەو چەند ئیشەی کە کردوومە لێرە لە ڕێی تاقیگە و بڕۆنزەوە توانیومە بگەمە نەتیجەیەک و ئەوەی کە ئێستا هەیە یانی پەیکەرەکەی عەولەسیس لە 2011 وە دانراوە یانی تا ئێستا. زۆرە. کاک چنار یەکێک لە تایبەتمەندیەکانی کارەکانی تۆ ئەوەیە کە با بڵێین کۆمەڵێک زانیاری لە بەشی خوارەوەی پەیکەرەکە ئەی بە ئەو کەسانەی کە پەیکەرەکە ئەبینن جا شاڕێیەکی بڵێم دیار بێت یاخود نێو پارکێک بێت نێو هەر شوێنێک بێت تۆ کۆمەڵێک زانیاری لەسەر ئەو کەسایەتیە هەڵ ئەکۆڵیت یاخۆ بڵێم لەگەڵ پەیکەرەکەیا دای ئەنێیت ئەم ئیشانەش بە هەمان شێوەیە؟ تەبعەن ئەوەش ئەتوانم بڵێم یەکێکە لە خاڵە باشەکانی پەیکەرەکە تۆ سەت ساڵ پەیکەرێک دانێی کە ناوی پێوە نەبێ نا لەوانەیە ئەوانەی کە لەناو میللەتەکەیان لە شارەکەیا بزانن بەڵام تۆ میوانە گێتە ئێرە جا من ئێستا خەریکی گۆڕانکاریەکی ترم کە ئەیکەم کە بارکۆدێک یانی ئەدرێ لە خواری پەیکەرەکە بتوانی لە ڕێی application ێکەوە وا خەریکی ئەوەن بەس تا ئێستا نەگەشتونەتە کۆتایی هەنگاوەکان یانی لە ڕێ ئەو بارکۆدەوە بتوانی لە ڕێ مۆبایلەکەتەوە زانیاری تەواو لەسەر ئەو کەسایەتیە بە زمانی کوردی و عەرەبی و ئینگلیزی وەرگری ئەوە یەکێکە لە هەنگاوە باشەکان کە لەناو کارگەی کولتوورە لەگەڵ بەشێکا لەوێ باسمان کردو و هەنگاویشمان بۆ ناوە هیوادارم بتوانین ئەوە یەکێکە لە هەرە شتە باشەکان تۆ ئەنووسی پەیکەری بۆ نمونە قانعی شاعیر ئێ زەرورە تۆ ژیان نامی قانع بزانین کێ بووە ینی یان محەممەد مەولود یان بۆ نمونە هەر یەک لەوانە شەهید مەلا عەلی هەر کەسێک لەمانە بۆیە بزانی کە ئەم بۆ ئەم کەسە پەیکەری بۆ کراوە جا ئەتێمە ئەمانەی لە ڕێ ئەو بارکۆدە و معلوماتانە بگەین. دیارە پەیکەرەکەی با بڵێین محەمەد مەولوود ئەبرێتەوە بۆ شەقڵاوە وەکو ئاماژەت پێ کرد، بەس پەیکەری شەهید مەلا عەلی و حەسەن زیرەک شوێنیان بۆ دانراوە یاخود پێشنیاری شوێنێک کراوە؟ ڕاستەکەی ئەتوانم بڵێم لە ئێستا گرفتێکی زۆر گەورەمان هەیە بۆ دانانی شوێنی پەیکەر، یانی ئێمە هەر کات پێشنیارەکەین بۆ سەرۆکایەتی شارەوانی بۆ هەر لایەنە پەیوەندیدارەکان پارکی هەواری شاریان داناوە بۆ پەیکەر، ڕاستەکەی ئەبێ ئێمە بیر لەوە بکەینەوە کاتێک کە تۆ قەرار لە دروست کردنی پەیکەرێک ئەی ئەبێ location ێکی باش و یانی گونجاو بێت لەگەڵ ئیشەکە یانی ئێستا من خۆم کۆمەڵە پەیکەرم هەیە لە شوێنە گشتەکانا دانراوە لە ناو جەرگەی شارایە حەزم نەکردووە لێیا بێت چونکە هەم شەخسیەتەکە ڕەبتی نەبووە بە بەردەم ئەو بینای لێی دانراوە یان شوێنەکە زۆر زۆر گونجاو نەبووە بۆیە پەیکەری شەهید مەلا عەلی و ئەوە یەکێک بوو لە ئیشەکان کە بە دڵ یانی زۆر باش ئیشم تیا کرد زۆر زۆر یانی زۆر خۆم موعجیبی شەخسیەتی شەهید مەلا عەلی و ئەو ئەزموونە ژیانەیم کە کردوێتی بۆیە تا ئێستا شوێنمان نیە بەڵا تەسەور ئەکەم لە یەک دوو محاولەمان کردو بەم نزیکانە شوێنێکی باشی بۆ وەرگرین. شوێنێکی باش لە مەراسیمێکی هیوادارم گونجاویشا هیوادارم. بتوانن کە دایبنێن ئینجا لە ئێستا بەڕێزتان بەڕێوبەری کارگێڕی کارگەی کلتورن. بەڵێ بەڵێ. و زۆرینەی قورسایەکانیش هەر بە هەمان شێوە لەسەر شانی ئینجا پێم خۆشە بزانم کە لە ئێستا کار و چالاکیەکان لە نێو کارگەی کلتورا وی کە پەیوەستە بە پەیکەر و بە کاری ئێوەوە چۆنە؟ هەڵبەت من تەواوی کارەکانم لە ساڵی 2019 بۆ 20 لەوێوە لە ناو کارگەی کولتورا لەوێ هەر وەکو ئەندامێکی بەسیت لەوێ کارم کردو ئیتر بە درێژایی ئەوە تەقریبی ساڵ و شتێکە بێ چوومە ناو ڕێکخراوی کارگەی کولتوورەوە و خۆشبەختانە توانیم کۆمەڵێ ئەرکیان لەسەر سووک کەم، بووم بە بەڕێوەبەری کارگێڕی ئەوێ. لە بیدایەتا کاخەبات و هاوڕێیان کە لەوێ بوون پێش ئێمە بە چەند ساڵێکی زۆر هەوڵیان ناوە بۆ پاراستنی شوێنەکە و ڕاگرتنی ئەو شوێنە وەک شوێنێکی کولتووری زۆر باش و ڕۆژ بە ڕۆژ هەستی پێکرێ کە ئەم شوێنە لە چۆن ئەڵێی بەرەو پێشچوونێکی زۆر باش ئەبینێ یانی بۆ گەنجان بەڵێ بەڵێ چالاکی زۆر باشی تیا ئەکرێ بەڵام چونکە مەساحەکە گەورەیە تۆزێک هاوکاریمان کەمە بۆ ئەوەی کە بتوانین زیاتر نۆژەنی کەینەوە ناو کارگە هەڵبەت تۆ هەر کەس بیەوێت ئەو master plan ی کە هەیە بۆ کارگەی کولتور دانراوە master plan ەکە زۆر جیاوازتر لە شوێنەکانی تر ئەتوانم بڵێم تاکە شوێنەکە لە سلێمانیە ئەبێتە هەر درگایەک بۆ کردنەوەی زۆر زۆر بابەت. یانی هەر لە درگای دەرەوە کە ژینەکمان هەیە دوو ژوورمان داناوە لەوێ هەمووی ڕێنماییە بۆ گەشتیاران و فرۆشتنی تابلۆی هونەری و ئەوانەوە کە یتە ناوە بەشی پێشەوەی کارگە بێ بە مۆزەخانەیەکی گەورە یانی پلانی زۆر جدی تیایە ناو کارگە بە ئێستەشەوە لە بەشی خوارەوەی کارگە هەموو بەشەکان ئاوەدان بوونەتەوە پڕۆژەی زۆر باشی تیایە گەنجی زۆر باش سەردانمان ئەکا و پڕۆژەی زۆر داهێنەرانە و باشی تیایە یانی کە جێ دڵخۆشیە خەفەت لەوە ئەخۆین کە گەنجی زۆر باش دێتە لامان وەک پێویست کارگەی کولتوریش مەساحەی ئیشکردن تیایە خۆ زۆر گەورە نییە ئەوەی کە ئاوەدان بۆتەوە بەڵام خۆشبەختانە زۆربەی مەساحە باشەکانمان ئاوەدان کردۆتەوە و گەنجێکی باش ئێستا یەتە ئەوێ. یانی من بەش بە حاڵی خۆم هەر پڕۆژەیەک گرنگ بێ، هەر پڕۆژەیەک باش بێ بە پرسوڕا لەگەڵ هاوکاران و برادەران و بەتایبەت کاک خەبات یەکسەر پڕۆژەکە هاوکاریان ئەبین و بۆیە بەڕاستی ئەو شوێنە ئەبێ ئیشی ئەوە بێ کە یارمەتی گەنج با یانی بتوانێ هاوکاری گەنج کا بۆ بەدیهێنانی کۆمەڵێک پڕۆژەی جوان چونکە من ئەزانم ئێستا کۆمەڵە گەنجی زۆر باشمان هەیە پڕۆژەی زۆر جوانی تیا کراوە ناو کارگەی کولتوور بۆیە هیوادارم کە بتوانین وەڵا ئێمە بەردەوامین بەڵام هیوادارم بهێڵین بەردەوام بن یانی هاوکارمان بن لەوەی کە بەردەوام بین چونکە ینی هەر کەسێک بێتە نزیکەوە لێمان ئەزانێ ئامانجی ئێمە باشترە ینی هەر کەسێکیش بێتە ئەو کارگەیەوە تەسەوەر ناکەم لە ئێمە باشتر بتوانێت کاری تێ بکات. بەو هیوایەم هەر بەردەوام بن ئینجا بزانم پەیکەری کەسایەتی دیاری کورد موفتی پێنجوێنی گەیشتووە بە کوێ؟ ئەوە دوو پەیکەرە لە ئێستایا، ئەوە هەردوو پەیکەرەکە لەسەر ئەرکی دکتۆر تەها ڕەسوڵە، بەڵێ یەکیان پەیکەرێکە بۆ حەسەن زیرەک، تەبعەن زۆر دەمێکە ئەم پەیکەرە یانی ئەیانویست فریای یادەکە بکەوێت، بەڕاستی من خۆم تۆزێک هەم خاوە خاوم تیا کردم ئەشمەوێ ئیشێکی زۆر باشی بۆ بکەین، ئیشەکەی حەسەن زیرەک لە مەرحەلەی قۆڕا یانی لە بیدایەتە هەردووکیان تەقریبی لە بیدایەتی ئیش کردنان ئەوەی موفتی پێنجوێنی ئەمە دووەم جارە دووبارە یەکەمەوە جاری یەکەم لە سلێمانی و بە نیازین ئەمەی کە ئێستا بە دەستمەوەیە ئیشی تیا بکەم بیبێنەوە لە پێنجوێن دابنرێ چونکە بەڕاستی لەوێ زۆر گرنگە پەیکەری موفتی پێنجوێنی. وێنەی وازحە دەست کەوتوە ئەم جارە. ئەها چاکم کردە لە پەیکەرەکەی یەکەما زۆر باش چاکم کرد ئێستا ناڵێم. هەمان پەیکەرە دووبارە یەکەیتەوە؟ نەخێر نەخێر جوڵەی جیاوازە چونکە بۆ خۆم تۆزێ ناڕەحەتە بێ هەمان جوڵە چونکە کۆپیم بۆ ناکرێ. ڕاستە. ڕاستیەکەشی زۆر کات ئەم کۆپی کردنەوەیە هەر ناتوانم نەک بڵێم هەر ناخۆشە هەر ناتوانم یانی جارێکە بمەوێ ئەوە بکەمەوە. ڕاستە ئینجا مۆنۆمێنتی پێشمەرگەش یەکێک ترە بێت لە کارەکانی ئایندەی تۆ ئەم کارە بۆچی دروستەکەی و پەیامەکەی چیە؟ ئەزای پێشمەرگە بە مانای کەلیمە بە بەی ناوەکەی ئەکرێت چەندەها مۆنۆمێنتیان بۆ بکرێت. یانی ئێستا من زۆر زۆرم پێ خۆشە کە داغڵی کەرکوکە بی یان ڕەمزی کەرکوک ئێستا بۆ بە پەیکەری پێشمەرگە okay واز لە مەسەلەی ململانێ سیاسەکەی بێنە جار جار ئاڵاکەی ئەبێتەوە بە کوردستان ئەبێتەوە بەڵام لە هەمووی گرنگتر جل و بەرگ و کلتور و جامان و ئەوەیە من زۆر دەمێکە یانی هەر لەم بەرنامەی خۆتانە چەند ساڵێک پێش ئێستا باسی ئەم پڕۆژەیەم کردووە لەم ئاخیرانە یەک دوو هەوڵێک هاتووتە پێشەوە کە بتوانم یانی ئەو مۆنۆمێنتە دروست کەم. چەند جارێک پێشبڕکێ کرا و بانگەشەی تایبەت کراین بۆ پڕۆژەکە و کەس نەیەزانی چۆن کۆتایی پێ هاو بەڵام ئەم جارە هەموو شتێکم بۆ ئامادە کردووە ماکێتیشی ئامادەیە تەنها location ەکەش کە لای فلکەکەی هەواری شار چەند جارێک باسمان کردووە. لە ئێستایا هەموو شتێکی من ئامادەیە لەگەڵ چەند لایەنێکیشا قسەمان کردووە تەنها ئەوە ماوە okay کۆتایی وەرگرم و دەست کەم بە پڕۆژەکە چونکە ئەم جۆرە پڕۆژانە پێ وترێ پڕۆژەی تەمەن بۆ هونەرمەند یانی بۆ کەسێک بیەوێت تۆ بەلانی کەمەوە ئیشی چوار ساڵ بۆ پێنج ساڵە چونکە پەیکەرەکە زۆر زۆر گەورەیە ئەشبێ بە ماتریاڵێکی زۆر باش بکرێت یان بەم هاڕاوی بەردەش بکرێ ئەبێ زۆر بەقوەتر لەوانی پێشتر کە کردوومانە مەبەست لە قوەتەکەی ئەوەیە کە پەیکەرەکە حەجمی گەورەیە و زۆر کات ڕەشەبای سلێمانی ڕەشەبایکی زۆر باشە زۆر بە ئەوە نیە عەزێتی بەفر بگرێ باران بگرێ بێگومان گەرمای زۆر بگرێ. ئیتر ئەزای چۆنە ئەوە یەکێکە لە خەونەکانم بەڕاست هیوادارم بتوانم چونکە. مەسافەی ئیش کردن لە بۆ نیە پەیکەرساز بتوانێ ئیش کات دە ساڵ بۆ پانزە ساڵ ئیتر هەستش بە جەستەی خۆم ئەکەم یانی هەستەکەی وەکو جاران ناتوانی بەردەوام ئیش کەی یانی تەندروست باش بی کاکە بەسا خۆم نا ئەمە مەسەلەی ئەوە نیە کە بڵێم ئێستا خراپم نا شکور زۆر باشم بەڵام توانای تواناش هەرەوە یانی تۆ ئێستا بە گەنجێ توانی بڕۆیتە سەر ئەسکەلە بۆ پەیکەرێ دە مەتر بەڵام لە 50 و 60 ساڵیە ناتوانی سەرکەی ئەو کاتە یانی پەنا بۆ ئیشی بچوکە بەیتەوە بۆیە هیوادارم تا گوڕوتینمان هەیە بتوانین ئەو پڕۆژەیە پێشکەشی سلێمانی و پێشمەرگە بکەین. ماشەڵا هەر ئێستەوە باس باسمان لە شەش پڕۆژە کرد هیچی تر هەیە دەمێکە نەهاتووم. ڕاستە زۆر دەمێکە یاخوا بەخێر بێی هیچی تر هەیە کە باسمان لێ نەکردبێت و لە ئێستا کاری لەسەر کەی یان ئەگەر شتێک ترەوێ با لە کوردسات مەگەزینەوە بە بینەران بڵێین. زۆر زۆر سوپاس وەڵا پڕۆژەم زۆر زۆرە با بکەوێتە سەر سکەت ئەزانی چۆنە من زۆر زۆر یانی لە sketchbook ەکەم ئەشتی زۆر زۆر ئەنووسمەوە تەنانەت کۆمەڵە پرۆژەم هەیە بۆ دیوارەکانی ناو شار تازە کەشم بەس ئەیڵێم کۆمەڵە پرۆژەیە لەسەر میهنە کۆنەکانی ناو شار یانی زۆر میهنەی گرنگمان هەیە لە ناو شارە proposal یشم ئامادە کردووە. ئەمجاران تایبەتە بێ بە کاسبکارە دێرینەکان و بەڵێ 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 بڵێین کاسبکارە کۆنەکان کە ئێستا نەماون یان بڵێین. بەڵێ بەڵێ جا هەشە ماوە یانی بەوە نیە بەردەوام بە ئیشەکەی دراوە ئەنجا یاریە کۆنەکان بە. هەلوکێن و کۆمەڵێک یاری کوردەواریەکان هەیە ئەوانم هەمووی بەعنی بە هینچ ئامادە کردو بە ماکێتی بچووک هیوادارم ئەوەش بەت خۆم تا ئێستا هەنگاوم بۆ نەناوە بەڵام هەموو شتێکم حازرە لەگەڵ یەک دوو شوێنا قساکەم بەشکم بتوانین ناو شار ئەنجا لە هەمووی گرنگتر کە لە هەر لە درێژەی ئەم ئیشانەیە کۆمەڵێک مێژووی کورد هەیە زۆر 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 قەدیمە. زۆر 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 قەدیمە یانی ئەوانەش بە تەمام لەگەڵ ئەو چۆن ئەڵێ بێ بە یەک پانۆرامای گەورە بتوانم هەموان زینوو کەمەوە چونکە ناسینی مێژووی خۆمان زۆر گرنگە یانی ڕاستە. تەسەورەکەم تاکی خۆمان زۆرینەی باسەکەم ئەوانە نا کە ئیشیان بە مێژووەکە بووە وەکوو تاکێکی کورد نەزانێ 500 ساڵی ڕابردوومان یانی کە ئەوەی کە تێپەڕیوە نازانێ چی بووە. بێ ئاگا بین لێی. بۆیە ئەو ڕاستە. زۆر زەڕوورە چونکە پەیکەریش یانی گێڕانەوە و بەردەوامی بۆیە هیوادارم ئەو پڕۆژانەی کە هەیە چەند بتوانین جێبەجێی کەین زۆر گرنگە بێت. تەمەن درێژ و تەندروست باش لەگەڵ بی بۆ ئێوەیا هیوایان زۆر زۆر تەواوی سپاس. پڕۆژەکان هەمووی پێکەوە زۆر زۆر انشاءاللە سپاس. ماوەیەکی تر هەر لێرەوە لە کوردسات مەگەزینەوە باسی هەندێک هیوادارم بکەینەوە دووبارە. هیوادارم بە تایبەتی پێشمەرگەکە. زۆر سپاس زۆر انشاءاللە. سپاس. زۆر سپاس بۆ پەیکەرساز چێنەر زار کە لەم بەشەی کوردسات مەگەزینیش لەگەڵمان بوو دووبارە زۆر سپاس بەخێر بۆ بێی کاکە ئێوە زۆر چێنەر سپاس. سپاس بۆ تۆ.